لیژنەی باڵای تیپەملیەکانی گەرمیان بە هاوکاری لیژنەی ئۆلۆمپی کوردستان نووسینگەی گەرمیان لە چالاکیەکی نوێدا هەستا بەکردنەوەی خولێکی تۆپی باە بۆ شار و شارۆچکەکانی سنووری گەرمیان بە ئامادەبوونی هەندەر و جەماوەرێکی زۆری ناحەی ڕزگاری و دەوروبەری هەردوو تیپی باڵەی ڕزگاری و تیپی باڵەی کەلار لە ناحەی ڕزگاری لە نێو هۆڵی دکتۆر فەرهاد کەریم یاری کۆتاییان ئەنجامدا. ئێمە وەکو لیژنەی باڵای تیپەملیەکانی گەرمیان دوایەوە هەڵچیان بەکردنەوەی خولی باڵەی گەرمیان بۆ سنووری گەرمیان کە لە 8 قەزانە 7 پێکات بوو خۆشبەختانەوە ئێستا گەشتۆتە یاری کۆتایی لە نێوان هەردوو تیپی ڕزگاری و تیپی شاری کەلار خۆخۆشان شەبینن. ئێستا هاندەرێکی زۆر هاتووە بۆ تەماشاکردنی یاریەکە و هەندانی ئەو تیپێکە خۆیان مەبەستیانە بۆ جێگەی خۆی شێت. ئێمە لێرەوە سوپاسی هەرێک لەیانەی وەرچی ڕزگاری بەپێدانی ئەم هۆڵە بۆ بەڕۆچوونی یاریەکەمان و بەڕێز لیژنەی ئۆلمپی کوردستان نووسینگەی گەرمیان ئازاد حوسێن فەرحان کە تێچوو خولەکەی لاستەوە گردووە. کردنەوەی خولی باە بۆ شار و شارۆچکەکانی گەرمیان یەکەم جارە کە لیژنەی باڵای تیپەملیەکانی گەرمیان پێی هەڵدەستێ. بەشداربووان خۆشحاڵ بوون لە کردنەوەی ئەم خولە و هیوایان خواست کە ئەمە کۆتاخول نەبێت و بەردەوامی بەم جۆرە چالاکیە وەرزشیانە بدرێت. تا بڵێ خولێکی سەرکەوت و باش بوو. سوپاسی هۆڵی یانەی وەرچی ڕزگاریەکەن کە هۆڵەکەی بۆ دابین کردین. سوپاسی لیژنەی تیپەملیەکانی گەرمیانەکەن کە خولێکی وای کردەوە. هیوادارم ئەمە کۆتاخول نەبێ و یەکەم خولیش نەبێ. هیواداری خولەکان هەروە بەردەوام بۆ ئەوی وەرزشی ناوچەکە بەرەو پێشچوون بەخۆی ببینێت. ئێمە وەکو هەڵبژاردەی ناحیەی ڕزگاری لە خولی قەزانە حەکانی گەرمیان بە سەپەرشتی لیژنەی تیپی باڵای گەرمیان توانیمان بە ئەنجامی دووگیەم دوو بەسیە لەگەڵ تیپی کەلاردا بگەینە کۆتایی و خۆشبەختانە پلەی یەکەمان بەدەست هێنا و دەستخۆشی لە لیژنەی تیپی باڵای گەرمیان و هەروەها لیژنەی تیپی ڕزگاری. لای ئەنجامدانی چەندین یاری هەردوو تیپی ڕزگاری و تیپی کەلار بە لێهاتووی خۆیان توانیان خۆیان بگێنە یاری کۆتایی خولەکە. دوای ئەنجامدانی 5 گێم تیپی باڵەی ڕزگاری توانی بە ئەنجامی 3 گێم بەرامبەر بە 2 گێم لە تیپی باڵەی کەلار بباتەوە و ببێتە پاڵەوانی خولی باڵەی گەرمیان. سیروان سەعید، کەناڵی ڕێگا، ناحیەی ڕزگاری.